بفشار ڕێکاری نوێ بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەگرێتە بەر. لەسەر دابەشکردنی ئاو ئاسایشی پارتی تیمی نەوەی نوێ دەستگیر دەکات. دەیان کۆچبەری کورد لە یۆنان گیر دەخۆن و داوای بەهانە چوونەوە دەکەن. خوێندکارێك دوای 12 ساڵ قۆناغی 12 بڕی و کۆنمرەی 56 دەرچوو. فشاران نێودەوڵەتی و ناخۆییەکان بۆ سەرکێتی و پارتی بەردەوامە بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە کاتی خۆیدا کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراقیش دەڵێت لەسەر ڕێکارەکانی هەڵبژاردن پەرلەمانی کوردستان گفتوگۆ لەگەڵ هەرێم دەکەن. جۆمانە غەلایی وتەبێژی کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق جارێکی دیکە جەخت لە ئامادەیی کۆمسیۆنەکان دەکاتەوە بۆ بەڕێوەبردنی هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان و ئاماژەی بەوەش کرد. سەرۆکی ئەنجومەنی کۆمسیۆنیش ئامادەیی خۆی دووپات کردۆتەوە و بەم نزیکانە گفتوگۆ لەگەڵ هەرێم دەکەن لەبارەی ڕێکارایی تەکنیکیەکانی هەڵبژاردن. لە کاتی دابەشکردنی ئاو بەسەر هاوڵاتیاندا ئاسایشی پارتی لە هەولێر تیمی نەوەی نوێی دەستگیر کرد. دەستیان بەسەر ئۆتۆمبیل و کەلوپەل و تەنکەرە ئاوەکانیشدا گرت. ئەمڕۆ تیمەکانی نەوەی نوێ بەردەوام بوون لە دابەشکردنی ئاو بەسەر ئەو گەڕەکانەدا کە لە هەولێر بێ ئاون، بەڵام لەلایەن هێزێکی ئاسایشی پارتیەوە دەستگیر کران. بەپێی زانیارییەکان لیژنەیەکی قایمقامەتی هەولێر بە هاوکاری پۆلیس و هێزێکی ئاسایشی پارتی تیمی نەوەی نوێیان دەستگیر کردووە بە بیانوی ئەوەی ئاوی دابەشی دەکەن پیسە. ماوەی حەوت ڕۆژان نزیکەی 50 کۆچبەری کورد لە دورگەیەکی سنووری یۆنان گیریان خواردو خەریکە ژیانیان دەکەوێتە مەترسیەوە. بەپێی ئەو ڤیدیۆی لە تۆڕە کۆمەڵایەتییەکان بڵاوکراوەتەوە نزیکەی 50 کۆچبەری خەڵکی ناوچەکانی باشوور و ڕۆژئاوای کوردستان بە مەبەستی کۆچکردن بۆ ئەوروپا لە دورگەیەکی نێوان یۆنان و تورکیا گیریان خواردووە. زۆرینەی ئەو کۆچبەرانەی گیریان خواردووە منداڵ و ژن و بە وتەی خۆیان ماوەی زیاتر لە حەوت ڕۆژە لەو دورگەیە گیریان خواردووە و خەریکە خۆراک و ئاوی خواردنەوەیان پێنامێنێت و داوای بەهانەوە چوون و هاوکاری دەکەن. خوێندکارێک لە ئیدارەی سۆران دوای 12 ساڵ بەشداریکردن لە تاقیکردنەوەکان دوجار توانی سەرکەوتن بەدەستبێنێت و بە کۆنمرەی 56 دەربچێت. مەجید نەجات خەڵکی گوندی سرێشمەی ناحیەی خەلیفانە دوای 12 ساڵ مانەوەی لە قۆناغی 12 وێژەی 24 جار بەشداری لە تاقیکردنەوەکانی پۆلی 12 کردووە. ئەمساڵ توانی بە کۆنمرەی 52.2 دەربچێت. مەجید خێزاندارە و خاوەنی سێ منداڵە. لەبارەی دەرچوونیەوە ئاماژەی بۆ ئەوە کردووە. زۆر دڵخۆش بە سەرکەوتنەکەی چونکە ئەو ئاواتی ئەوە بووە و سەرنجام گەیشتووە بە ئاواتەکەی. ڕەنداون و پێشکەشکردن چاوتان لەسەر مایک بێت.